خەیاڵم وایە خەڵقە من کە تەرکی عەشقی دولبەر کەم ئیتر مێهری پەری ڕوویان بە یەکجاری لە دڵ دەرکەم. ئەگەر دڵ بێت و مەیلی گوڵڕوخان و نازەنینان کا، لە سینەی لابەرم، لەت لەت بە نووکی تیژی خەنجەر کەم. لە داخی سیلسیلەی تۆڕەی نیگاری نازەنینی خۆم، ئەبێ تەرکی وەنەوشە و سومبول و هەم عەتر و عەنبەر کەم. ئەڵێن دولبەر لەگەڵ مندا دڵی ساردە، ڕەقیب شادە. ئەبێ خاک و گڵی عالەم ئیتر من هەر لەسەر سەر کەم. کە باڵای دولبەری دی سەروی بوستانی وتی شەرتە ئیتر خۆم دەرنەخەم تەرکی لیباس و بەرگی ئەخزەر کەم. هەتا کەی هەر لە دووری تۆ ئەمن بێم و بچم جانا بە بێ سوود بۆچ نیگەهبانی گوڵ و گوڵزاری بێ بەر کەم. ئەگەر شەو سەر لە سەر خشتێ بکەم باکم نییە چونکە بە ئاوی دیدە ئومێدم وەهایە با لەشم تەڕ کەم. وتی عاشق دەست بۆچی لە زوڵفم بەرەدەی ئەمشەو؟ وتم تا کەی ڕەفیقی عەقرەبی جەڕڕا و ئەژدەر کەم؟ ئەگەر بێ ماچی لێوی دولبەرت تۆ دەست کەوێ ئەحمەد حەرام بێ گەر ئیتر یادی بەهەشت و حەوزی کەوسەر کەم.